بینەر و تەماشەوانن بەرنامە جوات لە هەر جەهەکی بن ئەفدەم و هەموو دەمەوە باش بن مژارەمەیە بە هەفتەیە بەرنامە جوات تایبەتە بە ریفراندۆمە سەرخەبوونە کوردستانی ئەمجار وەرگەر هەریەک ژێ مامۆستا محەممەد ئیسماعیل بەرپرسێ ڕێبەبەریە پۆلیتبیۆرەیە پارتیا دموکراتە کوردستان سووریا و هەروەها سیاسەتمەدارێ باکوورێ کوردستانی عوسمان ئۆجەلان و عەبدوڕەزاق عەلی نویسکار و ڕۆژنامەنویس و محەممەد ساڵح قادری نونەرێ حزبە دیموکراتە کوردستان ئێران وەرێ گوتوبێشکردن بەڵێ تەماشەوان نەژاس خوازم ئاماژە بۆی چەندێکی بدەم هونژیکارن بەشداریە دێ بەرنامە جوات دەبکن و پەرسێن خوا ئاراستەی میێوانن ستیدیۆ بکەن دریا هەشتنا کۆمنتان بە لێبەرێک وازمژارێ گوتوبێژیە بکەم لەگەر مێهبانێ خوا راپۆرتێک هاتی ئامادەکردن ئەبێ بژێ راپۆرتێ دەست پێ بکەن من دەمەوێ لێرە یەکشت بەخۆی خۆم بڵێم بە ئێوەش بڵێم من ئەو کەسە نیم خۆم سەرمەزۆری ملەتی خۆم بکەم هەفتێ حەزیرانە ساڵە 2017دا تەبایە ئالیەن کوردستانی بە سەرۆکاتیا سەرۆک مەسعود بارزانی بریارە ئەنجامدانە ریفراندۆمە سەرخەبوونە کوردستانێدان دە 25 ئێلوونە هەمان ساڵێدا ریفراندۆمە سەرخەبوونە کوردستانی هاتە ئەنجامدان و تێدە بەهتر ژە 3 مەلیۆن کورد دەنگدان و بە ڕێژەیان 92.73 دەنگ بە بەڵێژ بۆی سەرخەبوونە کوردستانی هاتەدان دەوێ ڕۆژێدا گەلێ کوردستانی خەتیرەکەن و دێ دیرۆکە بزە وەرزگاری خوازە گەلێ کوردە تۆمار کرد و ژێ تەڤایە گەلێن دەڤەرێ و جیهانێرە گوت و ژێ مافێ گەلێ کوردستانەیە دەنگ لەسەر چارەنویسە خۆب دێ لێ مخابن ریفراندۆمە سەرخەبوونە کوردستانی ژە ئالیە گەلک وڵاتێن دەڤەرێ و جیهانێ بە بشاشی هاتە فێمکردن لێ شووناک و پرسیارێ بکن گەلۆچمە گەلێ کوردستانی ئەو بریاردە ئەرێ دەردێوە چییە هەروەها لە شووناک و دەبێ بوو کەسوکارن ئەنفال و کیمیاباران و دەربەدەر و پەنابەران قەرەبوو بکەن هەموو هەوڵەکدان سزان قورستر بخنە سەر خەلکێ کوردستانی و پشتێ دارباسبوونە دەمەکە کورد لەسەر ریفراندۆمە سەرخەبوونە کوردستانی و بە تایبەتی لە ڕۆژە 16 جۆتمەهێ ئانگۆ ئۆکتۆبەر گروپەکی ناوایەکیتی نیشتیمانی کوردستان لەگەڵ میلیسیێن حەشدە شعبی و ئارتێشە عێراقی ڕێک کەفتن و بە ئەلیکاریە پاسدارن ئێرانی ئانگۆل حرەتە سەوری ئێرانی لە پێشیا چاوێ ئەمریکا ئێریش ئانینە سەر بەژارێک کەرکووکێ و دەست بە کوشتن و تاڵانکردنێکردن وەکە سەرۆک بارزانی دەبێژێ خیانەتەکە نیشتیمانی هاتەکردن و خەنجەر ژێ پشتوە لە کوردان هاتەدان. في كركوك صارت خيانة وطنية، صارت خيانة جماعة معينة راحت اتفقت مع الحشد ومع ممثلي الباسداران الحرس الثوري الإيراني، وهذا واضح وأمام أنظار الأمريكان، وأخذوا الجيش والحشد والدبابات أدخلوها إلى كركوك وطعنونا من الخلف. دە ئەنجاماوێ خیانەتە نیشتیمانی دەیەک و گروپەکی ناوایەکیتی نیشتیمانی کوردستان کردی کەرکووک و چەندین ناوچەیەن کوردستانی هاتنە ڕادەستکردن ji بۆ میلیسیاتێن حەشدە شعبی و ئارتێشە عێراقی و بەسەدان هەزار کورد کۆچبەر بوون لە گۆری زانیاریان پشتڕاستکردیان و بەدەست کەتنە و وەکە بڕێز نێچیروان بارزانی سەرۆکی حکوومەتە هەرێما کوردستانی ڕاگەهاندی پیلانە دوژمنێن کوردستانی دە 16 ئۆکتۆبەردا ئەو بووک و قوارەیە هەرێما کوردستانی وەرێژ ناوبرن و پارچە پارچەکردن لە پەردێ و سحێلا پێشمەرگەین کوردستانی و بە تایبەتی پێشمەرگەین پارتی دیموکراتی کوردستان داستانێن سەرفرازیە و پاراست ناڕوومەتە گەلێ کوردستانی تۆمارکردن و بە جان و بە خوێنێ ڕێ لە پێشوەچوونە دوژمنێن کوردستانی گرتن و پیلاناوان بەیەک جاریژ ناوبرن پێشمەرگەین کوردستانی بە تۆمارکردنە داستانێن سەرفرازیە تەکەسکردن و بەهەسن و ئاگر و بەشەڕ بەرسا کوردی نایە چارەسەرکردن و دەوێ بلهەفتێک گەهشتن و باوەریە هاوبەش و گفتوگۆ بێ و دەوێ بەڕێز لێگرتن بێ. بەڵێ دووبارە سلااف کاک عەبدوڕەزاق زەرجەمتە دەست پێ بکەم پشتی دەرباسبوونە ساڵەکێ بەسەر ریفراندۆمە سەرخەبوونە کوردستانێرە خوازم زانبم سەدەمێن سەرەکە یەن ئەنجامدانە ریفراندۆمێ چوو بوون و پشتی دەرباسبوونە ساڵێکێ چ دەستکەفتێن ریفراندۆمێ هەبوون. زۆر سوپاس بۆ جەنابت و بۆ گەلێک سپاس سلاویش بۆ هەموو بینەرانی و بەرنامەیە و سلااو بۆ هەردوو برای بەڕێز کاک عوسمان ئۆجەلان و کاک محەممەد ساڵح قادری و سلاوی تایبەت بۆ کاک محەممەد ئیسماعیل. بەتەکید ئەوەی کە لە کوردستان سەرکردایەتی سیاسی و سەرۆک بارزانی و
زۆربەی حیزبەکانی کوردستان بڕیاری ئەوەیاندا کە ڕیفراندۆم بکەین یەکەم جارێ وەکو مەبدە وەکو پرەنسیب ئەوە حەقێکی گەلی کوردستان و گەلی کووردە کە ماو لە بڕیار لە چارەنووسی خۆی بدە ئەوە لە قانونی دەولی شوسایە لە هەموو قانونەکانی دنیا یعنی لە هەرچی شەرعی بیگرێ دنیاە ملەتی کورد وەکو هەر وەکو فارس وەکو تورک وەکو عەرەب وەکو هەر ملەتێکی سەر ڕۆی زەمین حەقی ئەوە کە بڕیار لە چارەنووسی خۆی بداوە ئێمە تا بەڕاستی نابێ لە ناو کۆمەڵی میلەتە بژین حەقی دەوڵەت بوون و سەربەخۆبوون و ئیستیقلال بە خۆیان ڕەوا ببین و بە ئێمە هیچ ئەوە یەک ئەوە وەکو پرەنسیب وەکو مەبدە بەڵام کە وەزعی کوردستان وا هات یعنی ئەو بەڕێی من ئەو شتەی هەرە سەرەکی کە وای کرد قیادەی سیاسی ئەمە بڕیار لە ڕیفراندۆمدا وەزعی عێراق بوو کە ئێستا ئەیبینین گەیشتە ئەوەی کە هیچ ڕێگە چارەیەک نەما بۆ پێکەوە ژیان هیچ ئاسۆیەک دیار نەبوو هیچ ئوفقێ نەبوو بۆ ڕێکەوتن و ینی جارێکیان قسەیەکی سەرۆک بارزانانی لە ناو خەڵک هێنمەوە بیر هەموو لایەک ئەویش ئەوەیە وتی وەرن هەر کەسێک دەڵێ ڕیفراندۆم مەکەن وەرن بۆ من تەزمین بکا کە ئەو وەزعی ئێمە هەمە لە کوردستان بمێنێ و بۆ هەر بۆ معلوماتی جەنابەت و برادران و هەموو ئەو بینەرانی بەڕێزی ئەم بەرنامەیە ئەگەر شەڕی پردێ و سەحێلە نەبوایە ئەو شتەی کوردستان ئێستا هەیە هیچی نەمابوو و حکوومەتی عێراق و حیزبەکانی کە حاکمن لە عێراق بەڕاستی وەکو سەدام وەکو پێشتر سەیری کوردەکەن و سەیری کوردستانەکەن هیچ فەرقێکیان نییە و نە ئەترا بە دەستوورەکان هیچ بە هیچ ڕێکەوتنێک بۆیە کوردستان چاری ناچار بوو یا ئەبوایە بوەستێک بە دیارەوە سیر بکەی کە دوژمنەکەت دێ داجیکەکە دێ هەرچیت بنیاد ناوە دەیبات و دێڕوخێنێ یا دەبێ حرەکەی بکەی حرەکەکە ئەوەیە کە تۆ بتەسەوری ئێمە ینی تەوقیتێکی باش بوو کە ئێمە بڕیار بدەین کە گەلی ئێمە یەکەم بڕیار بدە دوو هەمیش بتوانین قەناعەت بە کۆمەڵگەی نێودەوڵەتی و بەرەو دراوسێ بکەین بەڵام ینی ئەوە دڵنیابە ئەو کەسانی کە باسیەوەکەن یەکەم دوو حەقیقەت هەیە لە ڕیفراندۆم جەنابەت باس دەکەوتە پاشتاڵێک چی یەکەم ڕیفراندۆم ئێمە چوین گەیانمانە جێ و دەنگماندا وەکو بەڵگەنامەک و وەسیقەیەکی مێژوویی دەمێنێتەوە ئەو وەسیقەیەکی دیرۆکیە و دەمێنێ ئێمە دەنگماندا لە 1992.7 خەڵکی کوردستان دەنگیان داوە کە ئێمە سەربەخۆیمان دەوێت یعنی ڕیفراندۆم تەواو سەرکەوت بە هەموو شێوەیەک و لە 100% سەرکەوت بەڵام ئەوەی کە دوای ڕیفراندۆم ڕوویدا ئەوەی کە دوای لە 16 ئۆکتۆبەر ڕوویدا ئەوە مەسەلەیەک بوو بۆ لەباربردنی ینی ئەگەر ڕیفراندۆمیش نەبایە وەکو پێم وتی من پێ دەڵێم ینی ئەوەی جەنابی سەرۆک بارزانی پێش ساڵێک لێ ڕیفراندۆم بە ئێمەی گودوتی چێ لە ئێوە دانیشتووە چێ زەمانەت و گەرنتی دەدا بە من ئەوەی لە کوردستان هەیە بمێنێ من ئامادەم هیچ ناکەم نە ڕیفراندۆم دەکەین نە هیچ حرەکەیەک دەکەین بەڵام بۆیە ئەوەی کە لە 16 ئۆکتۆبەر ڕوویدا ئەگەر ڕیفراندۆمیش نەکرایە هەر ڕوویەدا بەداخەوە بەڵام دڵنیابن دوا قسەم لەو بابەتەوە بۆی برادرانی خۆیان بدەن ئەوەیە ئەگەر 16 ئۆکتۆبەر نەبوایە ئەحداس ڕووداوەکان ئەو حەقیقەتی دەرخست ئەگەر خیانەتی ناوخۆ نەبوایە نە ئەمریکا نە مجتەمەعی دەولی نە بەرودراوسە و ئێران و تورکیا و عێراقیش نەیانەتوانی ئەو زەبرە گەورە و ئەو زەربە گەورەی لە کوردستان بدەن بەداخەوە ئەوەی کە وای کرد کە کوردستان زۆر بئێشێ لە 150 خاچی کوردستان بکێتەوە دەست حکوومەتی بەغدا و دەست حەشتی شعبی و میلیشیاکان تەنها و تەنها تعنی ناوخۆیی بوو و خیانەتی 16 ئۆکتۆبەر بوو دەنا ئەوان چەند ساڵ بوو دەیانویست کوردستان ئێستاش دەیانەوێت کوردستان داگیر بکەن ناتوان لەگەڵ پێشمەرگە شەڕ بکەن ئەگەر خیانەت نەبوایە بەداخەوە باش مامۆستا محەممەد اسماعیل بەرێ خۆ بدمە دەفتە واتەیە ڕێفراندۆمە سەرخەبوونە کوردستانی لەجەم کوردێن ڕۆژاوای کوردستانی چ بوو دەستکەفتن ڕێفراندۆمەوەکە کاک عەبدوڕەزاق عەلی بەحث کرد و هەنگاوەکە دیرۆکی بوو چ باندۆر لە دۆزە گەلێ کوردکردن لە ڕۆژاوای کوردستانی و چ گوهارتن لێ کرد سپاس سلااو و ڕێژ هەمی کارمەندێن ئارکێ برنامجە ئارکرا و سلااو و ڕێژ میوانێن هێژارە بڕاستی ڕێفراندۆم ینی هاتنا ڕێفراندۆمی لەسەر مێژیە مڵەتێک کورد لە سەرانسەری کوردستانی و هەر دەڤەرێکی کورد لێژین
قۆناغەکە بوو دەستپێکە قۆناغێکی گرنگ بوو وەک چاوە معاهدا سیفەر وەک چاوە جمهوریا مەهاباد وەک چاوە شۆڕەشە ئەیلولێ وەک چاوە هاتنا بەرلەمان ڕێفراندۆم قۆناغەکە وەک یەکیشوان قۆناغێک دیرۆکی بوو ما دیرۆکە مڵەتێک کووردە هشت مڵەتێک کورد و خەباتە کوردی و تەفگەرە سیاسی کوردی تەفدە لە پێش بنەرە پشت ڕێفراندۆمێ گومڵەتی کورد بەرژەوەندی خۆت ناو جیهانێدا ببینی وەکو نەتەوایەکی جودا مافێ هەیە گوتناخوا بکە وەک مامۆستا عەبدوڕەزاقی کەرەم کرد گۆر یاسایên ناودەوڵەتی یعنی یاسایên ناودەوڵەتی تەفدا ئێرادا مڵەتێکی چ بێ ڤیانە مڵەتێکی چ بێ و ئەو ڕێزگرتن لێ بێکردن مڵەتی کورد بەس گوتیە ئێرادا خۆدا خویاکردن ئەڤژ ئالیکی دیڤە وەختێ سەدەی نۆتۆ سێژ مڵەتی کورد ئەرێ دکە و بەلێ دکەش بۆ ڕێفراندۆمێ ئەڤەیە سەر ئێرادا یا حزبەکیە یان کەسەکیە یان دەڤەرەکیە یان قۆناغێکیە یان ئەڤەیە ئێرادا مڵەتی کورد تەڤە بەرهەمێ خەباتە نەتەوی ڕزگاری خوازە کوردی تەڤە ئەڤەیە بڕاستی هەنێک متمایمان ئەم تەفدەژی خوێندنە مەژێرە متەوەقع نەتکرد جەحش و خۆفرۆش و یێ نەبێ گوهدان بەس سەدەی حەفت بن ناو کوردادا یعنی ڕێژەیەکی گەلکی کێم بوو ئەم پێ مفاجعە بوون گۆنۆ سەدەی حەفت ئەو لیستا گۆگۆتی ناژ ڕێفراندۆمێرە چەند سەد زارۆکن بەلکی دەنگێکی جەوخواندی قسمێکی کوردایە گو نەگوهدان و هاش تشتێکی تنە و ناو مڵەتە هەمیادا هەیە لێ ڕێژەیە سەدەی حەفتش نافتەوە گەلکی کێمە وەڤەیە دەلیلێ مڵەتی کورد زانیە بەرژەوەندی خۆ ناس کردە خەباتە خۆ ناس کردە ڕیا خۆ ناس کردە نێرینەخوا هەمیل بەر و پێشکەفتنێکی بەر و خەباتێکی بەر و گاوەکی بۆ سەرفرازی و ژنها پێبەژی ژغەینی وێژی سەرفکر مامۆستا محەممەد باندۆرە ڕێفراندۆمێ دەستکەوتە ڕێفراندۆمێ لە دۆزاگەلێ کورد لە ڕۆژاوای کوردستانی چ بوو بەێ نەبشتەر گوت سەر وڵاتی کورد تەفدا وەک چاوە وەک معاهدا سیفەر وەک جمهوریا مەهاباد چاوە وەق عاویل سەر نەتەوا کوردی لە هەر جیهەکی هەروە ساڵ سەر ڕۆژاوای کوردستانێژی بێ ئەوەی بوو نسبەی خیانەتێ و دەربا پشتی وێرە چێ بوو مڵەتی کورد بڕاستی ئەوەیە وەکو ئەنتیکاسێکی بوو وەکو نەکسایەکی گل هەر جاری گل تەفگەرە سیاسی کوردی کرد لەوێ جارێ نەکسا مڵەتی کورد مال سەر لنگی خوا بەرلەمانما حکوومەتما بسایە حکمت و دوورنێرین و کوورنێرینە جەنابێ سەرۆک قیادا پێشمەرگە پشتەوانیا مڵەتی کورد خەباتکەرێن مڵەتی کورد گۆ vê piştevaniya vê helêsta hekirin û pêşmerga jî wekû amaca kir Pirdê û Sedam Yusîlê û li Sihêla û nexasin pêşmergê roj qehremanîkî zor dan nîşandan wan şera de gê kerameta miletê Kurd lê vegerandin û hiştin gelek dewletên neguhdar ew ê gotimayê wa hebûn heta yê derawsê gu hesabatê xwe vegerînin û vegeriya muadela Kurdî û cardî بەرەدۆخی ناودەوڵەتی تەفدا ئەنفراجێک و vebûnekî jêr çêbû wek dewletê wek Fransa, Almanya, Rusya peywendîn baş gel miletê Kurd kirin ger hereka Kurdî ger hikûmeta Herêma Kurdistanê kirin û karî hêdî hêdî vê plana he toro ew bike û ê plankaran ê xıyanet kirin tiştekî ji xeyrî xıyanetê û ji xeyrî rûyreşiyê û xeyrî got bikevin mezbela dîrokê de tiştekî dî jî bi dest xwe venanîn hat diyarkirin ji miletê me re ew însanê got Kerkûk destê wan de bû û firotin yanî heger Kerkûk destê partî de ba bixwesta bi dest xwe vebînin siraceke hizbî me gotiba eveya tiştekî şerî ye lê got mihafiz Kerkûk ji wan bû karmendên neftê hemî ji wan bûn xelkê Kerkûk parêzgeha Kerkûkê destê wî beşê îtîhadê de bû ew beşê got xıyanet kirî got ew beş firotin vêja xelkê ne bi dest xwe vehiştin باشە مامۆستا محەممەد اسماعیل بەڵێ ئەزێ دووبارە بەگەڕمە جەمتا برێز عوسمان ئۆژەلان چ تایبەتمەندیە ڕێفراندۆما سەرخۆبوونا کوردستانê li cem Kurdên Bakurê Kurdistanê hebû weke siyasetmedar û şovekarê siyasî û şopêner ji rewşa Kurdên Bakur re gelo nerîna wa ji rêferandûmê re nerîneke erênî bû yan jî nerênî bê nîqaş me jî ji referandûmê re got erê belê boy ku bi temamî di berjivendî xelkê Kurda bû 100 salî rabirdû da Kurd
بناوی خواه قراره که گوره نکو بگرده نه کنگره که نتوی پیکنی نه کنفرانس پیکانی نه جی حزب سروک حزب الله جویان قراره که ندان بله یعنی کرد امدکانی بین 100 سال را برده دا به قرار جیان کرد که قرار داده کمارا ترکیه قرار داده که قرار داده کمارا اسلامی ایران قرار داده که قرار داده سوریه یا عراق وان قرار داده او قرار لسر کرد دهات نمشاندن کرد به قرار پیوسته کو خلقی کرد بری همو تشتی قراره که خواب بده یعنی پیش روزاوی ای چی بی نکو داگر که قرار بدن کرد بیجه اره یا نه به چکداریجی بیجه نه لجبوی کرد او کافی نیه پیوسته کرد به ناوی خواه قراره که گوره بستان واتا ریفراندوم قرار کردان بود جبوی وی او پیوستی مجوی ده رابرتیا سروک برزانی دا بله و لگ پارتیاوی و لگل کرد نشتمان پرور او قرار هات استانه از دبیجم رفراندوم بری همو تشتی کنگره همو گلی کرده یا کنگرسی گوره بله. یا کنفرانسی که گوره او دورده خلقی ما پیوست بو قرارک بده قراری وی چی بیا تو ترکا بنری ابید خواستن کرد بو کولتی جیان بکن ایران بر شیوا کدن işte hem İslamine hem İslamine Kürt kolabın. Irak, Suriye, hamu ezin dagirker, ev kararı koy dagirkeri ve kararı Kürt'dün kuya kiram. Ele serok der Robertiya serok berzani da partiya vida o gellek Müslüman perveri Kürt gotin na em bir rengin na khazın jiyan bikin kararı xwa me bxabdın. Kararı Kürt çiye جبوی ویجی در رفراندوم ده او قرارات داین قرار کرد گو از دخوازم ببم دولت از دخوازم ببم دولت تکی سر بخوا بله جبوی ویجی از دبیجم که رفراندوم بری حمود تشتی قرار خلق کرد بو جبوی سرخبون جبوی دولت بونه قرار که رومت ده ای همو ابلیس هم بیجن همو کسین خراب رامون دنگی خوابلم کرد هنکا گود کو بکرداره ولو معاشتاش دست بچن بله يعني خلقي ما خواستن كو بمعاشها بترسينا لا قلت برتشي بمي بوي نانا كي خواستن كو خلقي ما كولاتي قبول بك داگر كر جچار آليا دا دنگي خبرس كر قو بنيرا تبق رفراند رو بيجي اريا زيتا پوشمان بكم ازيتا بي خارم بيلم ازيتا بي معاش بيلم خواست بمعاشها كي كرد تسليم بگره كرد قو نا کرد گو چه گو از دولت دخوازم از ولاتا کی سربخواد دخوازم او قرار دار جبوی وی رفراندوم لباشوری کردستان بجی قرار خلقی کرد حمویه جبوی آزادیه جبوی سرخبونه او قرار کی مجویه هم سروک که دا سروک برزانی دا بوی چه او مالباتا دست پیکرنا بزاوی نتوی دا خدان قرار جواب مالبات درکتیه گوربونا بزاوان نتاوی دیسا امضا برزانیه لبنیه پیوسته که او قرار گوراجی امضا مهر برزانیه لیبیا و دست ربرتیا سروک برزانی دا و پارتیا ویدا و حوال ویدا ام بیجن او قرار هاتا داین جبوی وی ام دی بیجن قرار کی مجویه قرار کی سرکفتیه و از یک سال سرار چویه حتی خویا کرن کو پیوسته کرد خواه جبوی معاشه کی جبوی نانه کی فدا نکه ام برچی بجید لازم ام بیجن او راسته یعنی همو کرد برچی جی بما بخارن بمراجی رفراندوم راستو او قرار هاتی استاندن راسته هر قربانیه کاتبادان جدانه آدو امین yani belki Kürdistan bugün biri bu Çin'i mezde bejim çavi rojalat da derdik eve belki devlet bu ama vek mecbuye Kürda xuya bu rojalat da dest bebek. Bale. O be başur o biçer rojava bizvre Kürdistan'a mezin bike navxa bakur. Bale. Ki beşi devlet bu ne be em bizarım ku ilham axa hez axa referanduma par
وکاتا دا درورته یا سروک برزانی دا مسعود برزانی دا باشوری کردستان بیه الهام خواه جور دگیره قوتی خواه جور دگیره جبوی پیوسته که اور سالوگر رفراندوم همون روژا به پیروز کرن و یک جشن کی نتوی بینی دست باش اگر که او نکرن او که ماسی باشە کاک محەممەد ساڵحی نەرینە کوردن ڕۆژهڵاتە کوردستانە ji بۆی ریفراندۆمێ چ نەرینەک بوو بچرەنگی پشتەوانی ژێ ریفراندۆمێ رە هاتەکردن دەماک و ئاستەنگی و زەحمەت هاتنە پێشیە باشووری کوردستان تاوی سلااو حرمەت بۆ بینەرێن تلڤیزیۆنەوە و بەشدارێن بێ بەرنامە گەلێک سپاس بابەتە ڕەفراندۆمێ بەریک و ئەز کاربردان کارگری لسر روزانات کردستان باز بکن براستی بابت کی نشتیمانیه کو حوجه وکو ماسترنامه یا تیز دکترای ل زانکو نواند زانستی ده لیکولیناوی برفره سر بینه کرینه گوری و قناخا کو اف رفراندومات را جیبجی بوی شرط و مرجن هرمی یه نو دولتی و لعین حال ده او رفراندوما کو هاتا دارخستن تأثیری وی ل سر باشوری کردستانی سر بخش دنیا کردستانی گوری وی گل ما بزن بکو او دستکفت ها مزن یا دیروکی کو تمثیل اراده سطح 93 کردستانی مل باشوری کردستانی کریه راست لرهنده یاسایی و لجغرافیا باشوری کردستانی بیه لرهنده نشتیمانی و یا نتوایی یا سیاسی و همو کردستانی لهر مو پارچه و کرد دیاسپورایش پیره علاقه دارن جبوه جی لبر بکو اگر برای خواب نیده لچند ست سال در بازبوی ده مخوابم به صدم سیاست قرکرنه یا اسمیلاسیونه یا انکار داگیرکره در حق نتوا کرد یعنی گل ما و ولات ما ده قیران ناسنامه ده بویه مثلا رفراندومه کل سر بنامه که یاسایی دموکراتیک و مدنیانه به شیوهی که آشتیخوازانه تمثیل اراده ملت کرد کرد با وکهویه با دستوانین مافی خواهی دولت بونه به شیوهی که آشتیانه دموکراسیانه یعنی هنگی معلوم بو که یعنی او دجبریا که به رفراندومی را حتا کرنه جا آلیه هیزن داگیر کرد و در کبت که او قیرانا که انکار و قرکرناوان در حق کرده که وزاره کرد دکارن به وی رفراندومه چمکا ناسنامه لقالب دولت بونه ده یعنی افاده بکن ایدی وی داره ده بو که هجمونیا داگیرکر بره بین پرسیار بتایبتی رژیم داگیرکر یا ایرانه که هم سر بنگه سیستم کی دیکتاتور آلی کی دنجی یک اولیا شیعه هبونا حرم کردستانه بری رفراندومه جره ندهات تحمل کردن خاص مانی کو سردم داوی هاتنا شر داعش او کو رژیم ایران با آراسته کردن شر داعش بو او کو حرم کردستان نبود به وان پیلان کو برای دسالات بغداد را دخواست حرم کردستان یعنی برتنگ بک دسالات و بفت سینه و جاره وقتی گل کرد و کو حوالا آماجه پیدا سرکرداتی سیاسی کرد لباشوری کردستان قرار رفراندوم استان و رفراندوم کتا واری جیب جیبونی و دارید ملرنی دشمناتی هری سرکل علی رژیم ایران نکوتنه پلان داشتنی ده بلکه فیزیکی یعنی هزن سپای پاسداران و هزن گردای خوا ایناندن بو اوی کو اراده ملت کرد بشکنن برویه ودید کو رفراندوم وقتی کل باشوری کردستانی دار کرد یعنی خلق مل روجهلات کردستانی یعنی رفراندوم کی چشنوی رفراندومه بن شرط و مرج پلیسی امنی رژیم ایران ده بو پشتیوانی کردن لوی رفراندومه اما جی شرعیت پیدا کنه هاجی بیشمته به صدام کسی روشهلاتی لزندان رژیم ایران ده جزای گران خورنه لسر اوی کو پشتیوانی رفراندومه کنه یام بو اوی کو او هستن خواهی نشتیمانی نتوی بو هفسوزی گل و دستکفت باشوری کردستان نشان دانه لبر وی بو پیشگیری رفراندومه بو رهنده کی نشتیمانی جو علی همو کرد نشتیمان پرور همو برشکی و بو ما و کو حزب دموکرات کردستان ایران نوبونا کمارا کردستانی بو برنگه کی امروی لبرویجی او رفراندوم که هاتا کرن گرچه به پیلان نو خویی و یه اقلیمی یه نو دولتی حولدان کو به تأثیر بکن لی رهنده
سیاسی جواکی یاسایی و رفراندومی بو فاکتورێکی gelek girîng ku بۆ îro û بۆ heta 100 salê dinê ez bawerim gelek Kurd dikare bike girintiyekî mezin di Iraqê de bû ew ê ku bibe zaminek bۆ cîbecîbûna mafê destûriyê gelek Kurd li çarçova Iraqê de û li egera cîbecî nebûna wê de karta referandumê hertim destê wan de heye û her wiha dibe modelekî jî modelekî demokratîk aştiyane bۆ hemû beşê Kurdistanê jî hember wan rejîmê dîktatûr de ku bi rêyekî demokrasiyane mimarisa îrada xwe bikin li ber vê jî em vê referandumê salvegera wê ya yekê ye em bi dil û can pîroz dikin em bawerin gotara referandumê dikare temsîla bêjin aştîxwazî û wekhewiya Kurda و çareseriya pirsa siyasiya Kurd be li rojhelata nawerast e û dikare bo raya giştiya cîhanê jî. Kak Mihemed zê dubare vegerme cem te Kak Abdurezzaq berdewam navbera Tirkiye, Îran, Iraq, Sûriye de nakokî hene. Lê dema ku pirsa Kurd tê holê tê pêşiya dest biceh tebeya navkokiyan navbera we de tê winda kirin dest bi rêkeftinan دبنيك bibê خوندنا خالان لسر کاغذ اسپی رکبتن تکرن کو چه خالک تده به تو مشکل جمعی نبس بتنه پرسا کرد وره وندا کرن نهشتن جناب برن باشه جبوی پشتوانیا ریفراندومی هر چهار پارچه کردستانی جبر چی یک بونک چه نبو یک کریزی یک نامالا تبایا کردان دا چه نبو کاربدانه که بهستر پشتوانیا که بهستر جبوی ریفراندومی درست نبو والله من رنقا زۆر متفق نەوم لەگەڵ جەنابەت کە ئەڵێ یەکبوون چێ نەبوو من زیاتر مەیلم بەلای قسەکەی بەڕێز کاک عوسمان ئۆجەلانە کە بەڕاستی ڕفراندۆم تۆ ئەگەر سەیری تاریخی کوردستان بکەی قەت وەکو ڕێژوری ڕفراندۆم کورد یەک نەبووە ئێمە بەداخەوە نە لە ناو پارچەکانی کوردستان نە لە کوردستانی باکوور نە لە ڕۆژهەڵات نە لە ڕۆژ ئاوان نە لە باشوور یەکبوونێک نییە لە ناو خۆ ئەنجا لەناو هەر چوار پارچەش چ شتێک نییە ئەم لەسەری هەر هەموو کۆم بن بەڵام ڕیفراندۆم بەلانی کەم ئەگەر هەندێک هێزی سیاسیش نەبێ هەموو لە ئاستی ملی لە ئاستی گەل هەر هەمووی لەگەڵ باکسەوە من زۆر لەگەڵ ئەو تاریفەی کاک عوسمانم کەوتی کۆنفرانسێکی نەتەوەی بوو بزەبت کۆنفرانسێکی نەتەوەی بوو لەوە زیاتر من ئەگەر ڕێگەم من ئیزافەیەکم بۆ ئەو قسەی جەنابیان هەیە لە ڕووی تاریخیەوە و ئەمە ئەم وەکو برادران بەحث کرد یەک ساڵ تێپەڕیوە و ئێمە تەئسیر و کاریگەریە ڕیفراندۆم لەسەر نەک حرەکەی سیاسی لەسەر ناخی ئینسانی کورد ئینسانی کە بە کورد بۆ ئەو کاک عوسمان باسی کرد وتی یەکەم جار بوو کورد بێژە من قرار دەدەم بەسە تورک و فارس و عەرب قرار بدەن لە جێی من من بخۆم قرار دەدەم ئەو تەئسیرە نەفسیە بزانە ئینسانی کورد هەر ئەوە نییە حیزبە سیاسەکانی ئەزمەیان هەبێ یا هەندێکی خراپ بن یان زوڵم هەبێ ئینسانی کورد لە ناخی وەکو ئینسان لە ڕووی نەفسیەوە لە زۆر شوێن زۆر دیراسە کراوە هەموو دژمن و داگیرکەریمە ئینسانی کوردیان لە ناخ لە نەفسی لە دەرونی خۆ شکاندیە ڕیفراندۆم ئەو شکاندنەی نەهێشت نەک ئەو شکاندنەی نەهێشت من ئێستا ئەگەر خۆزگە ئەگەر ئێستا بتوانی ڤەکۆڵینێکی جوواکی بکەی علمی زانستی لە ناو هەموو هەر چوار پارچەی کوردستان لەسەر ئینسانەکان بخۆ واز لە حیزبە سیاسەکان بێنێ لە هێزی سیاسی بێنە لە ئینسانی کورد لە ڕۆژی ڕیفراندۆم بە تەسەوری من ئینسان و نەفسیەتی ئینسانی کورد بەری ڕیفراندۆم شتێکە و دوای ڕیفراندۆم شتێکە یعنی وەرچەرخانێکی زۆر دیرۆکی بوو ڕیفراندۆم لە ڕۆ حتى لە ڕووی ئینسانەکان بخۆیان چۆن بە چ معنایەک هیچ ئینسانێکی کورد بمبورن لەم قسەیە بە خائینەکانیشەوە ئینتیمایان بۆ خاکی دژمن نەما ئینتیمان بۆ کوردستانە بۆ خاکی خۆن یعنی ئێستا بە معنایەکی تر بیڵێم ئێستا هیچ کوردێک ئیتر ئەو ڕۆژانە هیچ کوردێک لە کوردستانی عێراق دووبارە ئەڵێم بەوانەی کە خیانەتیشیان کرد تازە خۆیان بە عێراقی نازانن ئەوەنە بوونە کورد و بوونە کوردستانی و لە کوردستانی باکووریش وەسایە ڕۆژهەڵات و ڕۆژئاواش وەسایە ئینسانی کورد نەک لەوە زیاتر ئەگەر زێدە ڕۆیی نەبێ بڵێم ڕیفراندۆم چونکە یعنی زۆر لە ئەخباری دنیا و زۆر لە میدیا زۆر باس کرا هەموو دنیا ئاگادار بوو لێی و کێشەکەیان زۆر گەورە کرد و هەر زۆر بۆ خۆی مۆزوعەکەش گەورەیە
اصلا من لجريده هوليرش نوسيوما ريفراندوم نك انتماي انساني كردي بو ولاته داجير كركان نهيش انتماي هيج مظلومه لدنيا بو ولاته نهيش يعني تو بزانا ولا برو او سردمي ريفراندوم برو انترنت بقرر وكاك عثمان بقرر وصل انترنت ليمن لامريكا اللاتين لافريقيا امازيغ نازانم چه همو ديان نوسي هاو صوز بون هاو خمي مبون بله يعني انتماء واحساسي انساني مظلومي لدنيايا بظلمكي خوي زياد كرت وانتماء انساني بو ولاتي داجر كري خوي نهشت لبر او انت طبعا او همو لسر مستوى الدنيا بالراي من اجرزيه دو راي نكرد به لسر مستوى كردستان لهرچ تيجرنتر او بو كانساني كرد بيش شانزي اكتوبر بيش ريفراندوم تشتيكا ودواي ريفراندوم تيجي كيلا حتى للروي او حزب الحركه السياسيه كو يعني طموحي سياسي ليقري بلسر استي انسان كان خوان بويا من جاريش كاقريمو او تعريفي كاك عثمان زور راستا بويا كم جار بو ايما بالراسي كرد اخر قسم اويا كرد بيويسمان بو اگر يك برديش بيني لسري اتفاقين شتيك هبه ام لسري متفق بين لسري ريب كبين ريفراندوم او ايشم ديروكي بو ايما كرد كايما وكو قال لسر شتيك ريكوتين اويش ريفراندوم باش مامۆستا محەممەد اسماعیل کاک عەبدوڕەزاق عەلی دبێژێ بەری ریفراندۆمێ هەستێ کوردایەتی بڕەنگەکی بوو پشتی ریفراندۆمێ بڕەنگەکی بوو لێزێ مەسەر هەڵوێستا ناودەوڵەتی هەتاکو ڕۆژە بەری ریفراندۆم وەرێ ئەنجامدان هەڵوێستاوان تو کەسی نەگوت ئەم لە دژی ریفراندۆمێنە داخوازە پاشخستنا ریفراندۆمێکردن لێ پشتی و ریفراندۆم هاتە ئەنجامدان و بویێرن 16 ئۆکتۆبەرێ هاتنە پێش و هاتنە هۆڵێ تەوایە وڵاتن جیهانێ بەهتریاوان نەپشتەوانی کردن بتەنێ بێدەنگی هەڵبژاردن ریفراندۆمێ چێ دەهەفکێشە سیاسی یا ناودەوڵەتیدا دروست کرد ئەنگۆ باندۆر لێ کرد تاکو هەڵوێست ببی ڕەنگی بوون و پشتی دەرباسبوونا ساڵەکێ هەڵوێستاوان بە چ ڕەنگی هاتە گواردن باشە شخوا ئەڤە یعنی جیاوازی و خورتبوون و بەرزبوون و بلندبوونە بریارە ریفراندۆمێ ئەڤە بوو گۆهشت بریارە ناودەوڵەتی بریارە مڵەتی کورد ببێ و زێدەی مستەوا بریارە ناودەوڵەتی بخوا بریارە کووردا بخوا بوو قەرارە کووردا بخوا بوو تەضحیات و استعدادی مڵەتی کورد گۆیراداخوا تەنفیز بکە یعنی ئەو مەهانەیە بۆ 16 ئۆکتۆبەرێ چێبوون نظامە بەغدەی بەری هەنگێ مانە یعنی بودجێ مڵەت بڕی ریفراندۆم چێ نەبوو بوو مادا 140 بجێبەجێ نەکرد ریفراندۆم چێ نەبوو بوو وەزیرێک کوردیش حکوومەتە عێراقی دەرخستن ریفراندۆم چێ نەبوو بوو داعش ئانین منتیقێ و سەر شنگالێ و سەر کوردارە ریفراندۆم چێ نەبوو بوون و مابوون وەک تەکەرەم کرد گوتنا جەنابێ سەرۆکژی ئەنۆ وێ کورد نەمابا نەدەخواستان کورد بمینن وەک وێ ئەو شێوازێک و کورد تێدەبوو نەحەزێن کووردا گەلکی سۆر بوون سەرڤەیەکێ مڵەتی کورد بریارە خۆدا قیادا کوردی جەنابێ سەرۆک بریاردا مڵەتی کورد پشتەوانی لێ کرد ئەف بریار نەمادیتر مەسەلەی ناودەوڵەتی وڵا دەوڵەتێکی لێدا یان دەرە هەیە مەرە یان نەمەرای مە حەز دکرد وەمنەهاژ حەز دکن دەوڵەتی دنیای تەفدا نەخاسم ئێگۆ وڵاتێ ینی شارستانی و دەموقراتی و بەرلەمانی دوادا هەبێ گەرەکە ڕێزگرتنێ لە ئێرادا مڵەتی کورد بکەن ئەڤانە بوو قۆناغەکە بڕاستیژی ژ مڵەتی کورد ڕێژ هەمی گەلێ بندەسترا یعنی تدرن مڵەتی کەتەلۆنیا ئیسپانیا وانژی ریفراندۆم ئەنجامدان دنیا هەمیل سەرسەرێوا بوو یەک حکوومەتە کەتەلۆنی و سزاکردن و چا لێ وەختێ بوو دەنگدان مڵەتی وێ ڕایە خۆدا مڵەت ئەو قایمە دعما ریفراندۆمێ کردی ئەو لەسەرکەتن مڵەت گوتناخوا گوت ئەڤەیە مراهەناتێ ڕێهانێڤا دەوڵەتە تەڤال عەردێ خست عینیش مڵەتی کوردژی مادام مڵەتی کورد بە هەم عالیە بەرخۆدانیە و قەهرەمانیە و سەر مەحاورە بەرخۆدا و ئێرادا خۆتە پشتەوانیا هەلوێستا خۆ دەرکەت هەر وەختێ بوو وەختێ دەنگدانێ مڵەت و ئیرۆژی نەهاژی گۆبێ هەلبژارتنێ بێ دیارە ئەو کەسێک گۆ خودیە پرۆژێ هەلبژارتنێ ریفراندۆمێ خودیە وی پرۆژێ هە مڵەتی کورد وێ پشتەوانیا وی پرۆژەیە بکە
چه هندره کردستان عراق ده به چل سرانسری پارچه کردستان دی به تفکر سیاسی کردی دبینه بجا اوی هشت هلوستان ناف دولتی گوهرین تکوی امریکا پشمانیا خدای خویا کرن فرنسا گلکی ایجابی و پوزیتیف تعامل القلب بلدك المانيا وصا روسيا وصا دولة خدي رول تبدا او خلكين جو او دولتين داغير كر ايجو اتكارم في وكو حقيقه تشتكي بيجم درباري ريفراندومي تركا خرابترين جوتن قيادات تركي سر زمان سركماري و خرابترين جوتن درباري كردستاني لنا كريارين قال كي خراب كرن ایران تو گوتنه خراب نگوتن بس کریارن هری خراب دیجی کردا کرن عکسی هب هر ولاته کی داگیر کریم ولات کرد دراوسه بشوازه کی حکومت عراق مسئولین و یکی زیاده دکر گچاوا گفال کردا بکو و خرطبونه بکو و دجاتیا ملت کرد بکو گنه ل پاریانان خو بخو هر وسا ملت کرد و تفکر سیاسی کردی سرانسری پارچه کردستان پشتوانیا هلوستا رفراندوم و جناب سروک هجا او مراهنات تفدا گوهرتن او هشت شخصیا ملت کرد خوابه بیدو خودی بریاره که رویوله و جاره که دیرو که دا کاری بو گوتنا خوابه شه به قناغه به ملت و چاوال پیشا خواب نره دور بنره هر والا ملت رزگاری خواز ملت مظلوم الدنیا حمیه دجی عینی مشتر نمونه کتالونیا گود هر وسا ملت امازیغ وان صد نویسکاری و خبرکاری و هلوستا وای سیاسی ملت کرد ربو و یاسای ناف دولتی تفدجی پیرابون اف بروی بروان مرجع حمیا رفراندوم بو قناغه که دیروکیش ملت کرد را و مجرد دیجی گود عینی وک شورش ایلوله وک جمهوریه مهاباده وک معاهده صفر بو قناغه که برهم دهین ساله قناغه که کردش قناغه که هاتن و گوهستن قناغه که دی براستی اف قناغه گونه ملت کرده دا قناغه که گشبونه خردبونه که و بسا خوده و ملت کرد و خباته و حکمت و دورلرین کرلرین جناب سروک ایرو کردستان و آوایا هیدی او که مایه حمی و یه خیانت کرن و او دولت انگو داگیر کرجی تواج غیر خرابه ایرو رژیم ایرانی یعنی تنگافترین قناغ دایی جر گفه ناف دولتیه هر وسط ترکیه عینیتش سوریا شخوان بحثاوی نکن گو رژیم سوریا تو اراداوی ولاتی ندستی ویدایی نه حزمانی و محمد اسماعیل پرسک دورده همکارن بجن حتی بری انجامدان ریفراندومه رزگارا بزا رزگاری خوازا کرد قناغ که دبو پشتی ریفراندومه قناغ کنو دست بکر بالتأكيد برواقع مرجع قناغة كدي دست بكر نفسيا ملاتي كرد هج مش كي ملاتي كرد تفدا برو قناغة كدي درباز بو قناغة سر بخوابونه بو قناغة كيانة كردي إرادة ملاتي كرد قوتنا ملاتي كرد نما خواب ببينه پرچايا كي جوان ولاتي دي خود بينه پرچايا كي كردا وش كردستان باشا ما مستا بريز عثمان جلان ما مستا محمد اسماعيل قوتكو پشتي رفراندوم هات انجامدان قناغه کنو دبزابا رزگاری خوازه گله کرده دست پیکر او قناغانو گلو دست پیکرناوی و به چرنگی به پشتبانی جالی ولات ناف دولتی و به چرنگی به پشتبانی وک بری رفراندوم قناغه بری انگو قناغانو و به ارینی به او پشتبانی ناف دولتی بون مونه امریکا دماکو بیرن 16 اکتبر چبون امریکا بدنگی حل بجار گو که شک ناف خویا لإيرو دونالد ترامب سروك أمريكا قرد كرد قالكي مزنة وشايستا بيوستا أمريكا آليكاريا ويبكي أو آليكاريا أمريكا ويبتنج بوي كردين باشوري كردستاني بي آنگو آليكاري ويش بوي هرسي پارچه دنيا كردستاني بي يكو باريس ترامب ددا خافتن از دكانم بيجم رفراندوما لكردستان قرار خلقي كرده اگر کو رفراندوم ده کرد قراره که خورد ندا ابروش ترامپ ندا خفیه بله واجی دادا خویا کرن کو رفراندوم پنگا وکی سرکفتیه چند ام بیجن ایرش لسر کرد ببونجی لی کرد سرکفت او روژا رفراندوم بوا قرار دای کرد سرکفت جبوی ویجی ده تاریخ کرده مجیه کرده جیان خلق کرده کاته کی تازه دست پیکر
او نرنکی راست و درسته ده جهده و هر کو بچه او رفراندوم قرار رفراندوم خواب جه کر او راستی جی بی قبول کرن ام جالیه دن را بیشن هنکا دماکو معاش لکردستان کتنا مترسینه که گبنیره مراست کود معاشی و ببرن بله يعني اوقات سفك نزكيبون هناك رابو وك استخبارات تركيا ايران وعراق كردستان خباتي وان وك كوكتيل كيبو يعني جيش كنا فافداون همو يجي دغوت كرد بتشي دترساندن دغو بني معاش تچا وني برچي بمن پريوتيك دچا بفيجران ندوستيان رادبون كسين برومت کسی وقت سروک برزانی ناف دا گل کس توانبر ندجه داد کرن ها دگل کردستان دزیه لکاتی سادام ولا تالان دکر بکر خواب مالبات خواهد دنگی اون لکبون بوی چه ود در ندکر لبرنبری مزوک نشتما پروره کی کرد مجه شعارک کر بلند کر مگو برای که دزه که برای دزی ما کرد به هم دزه که عرب ترک فارس يدن ناخذ لبرنبري اف دعاي استخبارات داگر كرا مجي وك ولاد باري زكية او راستي داني زمان قاسي بقواتي خواه يعني دخازم چه بيجم او قرار كي وصابكو همو كس مجبور كركو ايدني بجدي نزكي كرد با پروپاغاند باسيط نابه بمترسي خارن و خارن نابه کرد جوی روشی در خست روشه کی تازه و همزانن کو او قراره کی مزن بو و همو دنیا گاو گوهرتنه دناف خدا جیام که برز اوباما او آخافتن ایرو ترامپ تینه زمان ندانی زمان اله ایرو ترامپ بیجه کو کرد جی رزگرتنه نه و همه پشتگیری وان بکن بله به یک نونری کرد تلویزیونی کرد را کد بیجه برس ترامپ فی دناف همه کسی داد تینه زمان کرد او قصد به قدر و قیمت کرد جبوی هم دبیجن رفراندوم پنگاوه کی دجده تاریخی که نول کردستان دست پیکر و ایدینی بو قرار همه کرد باشا برز وجلان برسك دورده بله ترامپ قوتكو امي آلي كاديا وابكن ندا خويا كرنكو جما في قلي كردا بريار سرچارن فيسا خوب دي بنارينتا وكما مستر محمد اسماعيل دا خويا كرنكو قناغك قشبينا انغو قشبينا جبو دفي قناغانو دا بزابرزغاري خوازا كرد او قشبينياوي حتى تشاستكي ما در رفراندوم دا ماجا امريكا راجي قوت بله نونر ایوانجی هاتن گل سروک برزانی گو رفراندوم مکه نکاته خواه او هم بیجن نونر ایوانی روژالتا ناوین هاته گل بله لی سروک رفراندوم کرد همو کسی را گود ایدینی ایرادا ما دولت هری مزن بجی نبدستی وی ایرادا کرد پیوسته دستی کرداوه و امریکا جی رزل کرد دگره هان جبوی وی نابجامه دولتی تا چه بکی کت چه بکی پشتگیریا تا بکی ایکو دولتی کرچه که نه امریکا وقت پنگا و رفراندوم دا جهاتا خویا کرن ایک دولتی کرچه بکی کرد بخواه کرد او دیار کر بر رفراندوما پار بلکه دولتی کرد لروجالات درسته به از دوی اومدی دامه و او سال پیش من ساله که بخیر دزانم انشالله همه دولت کی ببینن هم دبیجی وقتی همه بیجن سالابه یعنی پیش روشه دا سالابه ندوره ندوره آنجبوی برزانی تأخیر نکر گو یا او روشه قرار همه بدن یا هم نادر رابو ده سال پار دا قرار دا وقت دا خواهم گو او قراران ندا ایرو یعنی سال پیش من بشه که کردستان دولت بود ندبو yani biz همه کسی را بیشن یعنی کی ببینه که دولت درست بود بزنه که او قرارات لرفراندوم با ایره هاتیه دای ولی روجاوا بجی دولت مون او راستیه لروجالات بجی او راستیه لباکر بجی او راستیه و یا همه کس دزانه جبوی ویجی یعنی سرو کوماری ترکیه
به توای خاکر خدان هلوس لدجی امریکا لدجی یکیتیا اروپا لدجی همو هزی جیان راوستیه بله باید چه بود رفراندوم کرد او انجام دا و ترکیه لدجی کردا زیدتر لدجی دنیا راوستیه و گلک ناکوکی جیان دکه و ام باورن که او ناکوکی ترکیه خورد ناکه لواز دکه و زمینه دولت بونا کرد لحمو کردستان خوشتر و باشتر دکه جبوی وی ام دوین تاریخ که نبو و او تاریخ حکم خواه بردام بکه یعنی حکم خواه نفسی عثمان جلان تدنبا گوتنی خود دجارا تقو دولتا كردي والروشالات كردستان وري أباكرين جيدرة تا أنجو قشبينياتا بنما جيرة شيء سرچ أساسي كنت بجيل ويدري دولتا كردي وري راقهاندن برای همون تشتیه پیوستم لمجو بنیرن بله لمجو یعنی دولت بونا کرد لروجالات بوی کو خاکی روجالات ای دوامین بوی سیاست روزانه خاکی کردستان خاکی که زور گرینگ نیه بوی جهانه بله نفت خاکی ما الی عالیه خواهی استراتژیک لوازه یعنی هیزی دیجیتیا دولتی کرد بکن لجهان نیه کو برادر فارس هنه که ریک بدن از باورم کو یعنی هم بیجن آلوزیک لروجالاتی کردستان دست پی بکه دجمناتیه که جهانی جبوی خاکی کردستان روجالات نابه و خلکی روجالات ناویش براستی خلکی کی سیره کاتی برای زوجلان برای منی گورک و ریز را دگرم زندانی بو به یک داخویانی مدا مگو از خلکی کرد را بانگوازیه دکم کو سرل ده رافرین بکه روجا دن جما کو ده حیا اعلام خلکی روجالاتی کردستان لسر پیا بو همو کاتا ناو راپرینه که از بوی ویج خلکی روجالاتی کردستان باورم کوی کاتی دا از بین مزمان همو پارتیین روجالاتی کردستان جی خلکی تشویق کرد او داخوازی امر را پیشگیری کرن جبوی وی شهید دان و گل خدمت کرن از خلکی روجالاتی کردستان باورم کو آلوزیا کی کچکجی بیجیان کرن امنا کمی دولت تشتکی ناخوازن ای زودترین کات دست پی بکن او بنا دولتی خود باشا كابدر رزاق اگر قلت تنك تهبت سربار بكي بشما جم محمد صالح قادري كاك محمد وكهيزن سياسيا روشالاتي كردستاني چه آمده کاری انگو خباتا وا د چه استکی د روشالات داکو روجک وک ایرو کوم بیژن ریفراندوم له دهاتیه کرنو در انجام نوې چبن چه آمده کاری هات نکره نهاد زانن تفجر كرد لروجالات كردستان د قناخه کی نودا جاردن کتیه وجینه و برهم آنینا گوتارا مقاومته بله رول سیستم داگیرکر یا ایرانه او قناخ د دمکی د دست بکریه وقتی که لعراق شر داعش هبو هزه هاو پیمان و هزه پیشمرگه شر داعش دکرن سرنجا دنیای لسر شر داعش بو بله و عین حال دا دمکی دا بو کو کومالگاه نودالتی او ابلوقه کو سر ایران دانی بون به صدمه ریکوتنا اتمی به ایران را او ابلوقه را کربون بدوان دو صدمه درگه کومالگاه نودالتی بروی ایران هاتو وکرن به میلیارد پره بلوکری وگریا بو ایران هم پشگیریا گروپ رادیکال اسلامی و تروریستی دکرن و کو حزب الله لبناني و کو حوثیه یمنی و کو رژیم بشار اسد و کاک محمد تیواته کو بزابرزگاری خوازا کرد لروجالات کردستان برف پیشونه بله از دخوازم اوی بجمع برای خو دوی وقتی کو رژیم ایران د زبروزنگی کی زیاده د بول سر کرد روجالات به داروکرینه به کشتنه به همو رهنده کی خوا تفجر روجالات کردستان قرار خباته کی نودا لگریدان خباته چیا و باجر او کو از دبیجم یعنی 2015 و دست پیکر حتی نها کو ام دبینن دست پیبونه و حرکته نتنه ده
ڕۆژهەڵاتی کوردستانی هەمبەری ڕێژیم و ئیرانی کودنها هاوکێشەی سیاسی gelek hatine guhorînê belkû bandora wê li tevgera Kurdî li beşê dinê jî û li asta navdaletî de jî bi vî rengî ku em dibînin ha rejîma Îranê di qonaxekî herî sext de derbas dibe hem di nav xwe de meşruiyeta xwe dest da hem di rojhelata nawerast de wekû rejîmek ku destêverdan û naseqamgirî û piştgiriya grupên terorîstî dike hem jî li ser asta navdaletî ketiye înzivayekî mezin de di qonaxekî wisa de em dibînin hêza herî mezin potansiyela herî mezin ku hember wê sîstemê de ketiye nav tevgerê nav xebatê berî hemû pêkhatê netewî di Îranê de netewa Kurd e her li îlamê û kirmanşanê û bigire heta tête sine û ormiyê û makuyê em dibînin gelê me niha ketiye navê tevgerê de bi lêgirêdana xebata çiya û bajar netinê bi rehendê berawaniya rawa hêza pêşmerge belkû bi vê gotara nû li hevgirêdana xebata çiya û bajar me dît niha nêzûkî salek berî niha 5 partiyên rojhelat hevbendiyek pêk anîn bi navê navenda hewkariya Hizbên Kurdistana Îranê li ser bingeha stratejîkê hewbeş garîne gav bi gav hene pêş ya herî girîng me dît li sê qonaxa de li Newroza sala derbasbûyî paşê hingê li bûyera erdheja Kirmanşanê de cida li wê ku ya pêştir piştgiriya referanduma Başûrê Kurdistanê bû ya herî dawiyê ya ku paşê ew mûşekbarana baregahên demokrat da aliyê rejîma Îranê ve ku vê navenda hewkariyê Hizbên Rojhelat dawa li xelkê rojhelat kirin bikevne mangirtinê 28 bajarê rojhelatê li 4 parêzgeha de yenî li asta stata not ketine gireva mangirtinê ew bi xwe bersivekî herî giring e karîgeriya vê hereketê li ser rejîma Îranê li ser hakimiyeta dîktatorî wisa lêkî ye ku rejîm niha ew ku heta dihûne înkar dike digot tiştek bi navê tevgera rojhelatê nîne niha mecbûr dibe bi saroxa bixwaze serkirdatiya vê tevgerê ku derwê sinûrê xwe bêje zêna bibim lê xapan li vê hindê ku dibînin di nav hemû bajarê rojhelat de niha hereket dest pêkî ye bo piştîbaniya referandumê bo piştîbaniya Kobanê bo piştîbaniya Şengalê ya bo piştîbaniya yenî erdhejê li ber vê ew ku Osman jî bas kir bi rastî rojhelatê Kurdistanê de potansiyeleke zindî xebatê heye û asta rewşenbîriya waniya netewî ya kulturî ya civakî di astekî bilind e û potansiyelekî xurt jî heye li ser pêgeha jeopolitiya wê jî eger em hesabê bikin li yenî başûr re bo Bakurê wê yenî navbera du stratejiyê Rojava û stratejiya Evrasya Rûsyê de û aliyê dinê em bêjin rojhelat ve bo Rojava li hewgirêdana Asya bi Ewropayê boya rojhelatê Kurdistanê cida li gelek fakterê dîrokî û yê siyasî li aynî hal de faktera pêgeha coğrafyayî wê yani jeopolitiya siyasiya wê re jî yenî karîgerîkî gelek giring heye li aynî hal de jî rejîma Îranê rejîma dagîrker dijminatiya wê gel Kurda dijminatikî Kürttir li ya Ereba û ya Türka bingeha wê digere bo 2700 sal berî niha dijminatikî li ser bingehekî kulturî û taîfî vê de jî ku em dikarin bêjin pirsgirêka mesela Kurd yenî bi rejîma desalata Îranê re çi desalatek dibe bilbe dikare çareseriya wê tesîr li ser hemû parçê dinê jî bike û aynî tesîra wê ser hewkêşê menteqê jî bike ew hewrekiyê ku navbera Tirka bi Îranê û Iraqê re li ser pirsê cuda cuda hene lê ser mesela Kurd hevkokin niha lê em niha dibînin cida li mesela Kurd hevrekiya Tirka bi Îranê re jî کاک محەممەد کاک عەبدوڕەزاق هەڵوێستن ناودەوڵەتی هەمان پرسا کۆم ئاراستەی بڕێز عوسمان ئۆجەلان کردی حتا کو بەری ریفراندۆم وەرێ ئەنجامدان هەڵوێستێک بوو پشتی ریفراندۆم هاتە ئەنجامدان بەدەمەکە کورد هەڵوێستێک بوو ئەو ژی بێدەنگی بوو لە هەمبەر بویەرێن 16 ئۆکتۆبەر لە پشتی دەڕاستبوونا ساڵێکێ بەسەر ریفراندۆمێرە هەڵوێستن ناودەوڵەتی هاتنە گوهارتن وەکوم بێژن ئەرێنی لە هەمبەر کورد ترکا وەکە ئەمریکا دەخوازە لێبوورینێ کرد ئەنگۆ پۆشمان بووم بێژن لە هەڵوێستا خۆیان بەرەیە نەرێنی بنەریناتە بە ریفراندۆم چ باندۆرە کرد ئەنگۆ چه کاریگەریاوەی هەبوو داک و گوهارتن دە هەڵوێستن ناودەوڵەتی داهاتەکردن وەکو جەنابەت باست کرد و برادرانیش باسییان کرد بە تاکید ئەنی هەڵوێستە نێودەوڵەتیەکان دیار بوو کە لە سەرەتاوە زۆر تون نەبوون و هەتا لە ناو دەوڵەتەکانی ئێرش بەغدا یعنی بەغدا کەمتر تونتر بوو لە تاران بەڕاستی ئەگەر ئێمە وەکو کورد سەیری بکەین ئەردۆگان
هاواری زۆر کرد زۆری قسە کرد بەڵام لە وەکو کارکردن زۆر کاری نەکرد ئەوە حقیقەتە طبعا لەبەر مەسلحەتی خۆ یا لەبەر ئیمکانیەتی تورکیا و بەغداش لە ئەوڵەوە ینی وەفدی کوردستان کە چوو زۆر تون نەبوو بەڵام ئەو کەس ئەو دەوڵەتی ئەوە حقیقەتەوە تاریخ و مێژووە دەبێ وەکو بە مۆزوعی باز بکرێ ئەو دەوڵەتەی کە زۆر کاری کرد و لە ڕووی فیزیک و هەموو نەوە بە هەموو شتێک کاری کرد دەژی ڕفراندۆم ئێران بوو و ئێرانیش سەرکردایەتی حرەکەتەکەی دژی ڕفراندۆمی کرد دواییش طبعا ئەو بازنەی ئەو دژایەتیە گەورە بوو بە حکمی ئەوەی کە تورکیاش مەسلحەتی لەوە بوو ڕفراندۆم نەبێ سووریاش مەسلحەتی لەوە بوو بەغداش مەسلحەتی و هەندێک دەوڵەتی عەرەبی و ئیتر دەوڵەتی تر وردە وردە بازنەکە گەورە بوو بەداخەوە تا گەیشتە ئەوەی کە من لەگەڵ ئەوە متتەفق نیم کە بڵێن ئەمریکا بێلایەن نەبوو بەڕاستی نوێنەری ئەمریکا لە عێراق کە بەداخەوە ئێستاش ماوە بەڕێز برێت ماکۆرک دەورێکی زۆر سەلبی نێگەتیفی بینی لە دژی ڕفراندۆم و تەحشیدکردن ئەنی کۆکردنەوەی دوژمنی ڕفراندۆم ئەوە دەورێکی هەبووە ئەوە حقیقەتەوە معلوماتەوە لازمە هەموو کوردێک بیزانێ بەڵام من با یەک خاڵ بۆ تۆ باس بکەم حسەبارەت بە پەیوەندی نێودەوڵەتی ئەوە حقیقەتێکەیە بێ هەمومە بزانین یەک لەو ڕەخنانەیە ئەو کەسانی کە ناو کووردا ئەو دڵسۆزی کوردن بەڕاستی مەسەن جارێ بە دڵسۆزی باز دەکەن بە ئیخلاص باز دەکەن ئەم ئەڵێ بەدیلێک ئەلتەرناتیڤێکی ئەمریکا هەبوو نامەی ئەو وەزیری دەرەوەی ئەمریکا تیلرسۆن ئەو بەدیل بزان ئەوە نامەیەکی مەسوەدەی نامەیەک ڕەشنووسی نامەیەک بوو ئەو سەفیری ئەمریکا لە بەغدا لەگەڵ برێت ماکۆرکێنان بۆ سۆرۆک بارزانانی ڕۆژی 23 مانگ ئەوە باز بۆکو معلومات بە تۆ بێژم ینی دەنگشتی تیا بوو کە ئێمە ئەگەر ینی بە کورتێکەی ئەگەر ئێوە ڕیفراندۆم ئێستا چێنەکەن ساڵێکی کە ئەم وەختە چێ بکەن ڕیفراندۆم چێکەن ئەم ناڵێ سەپۆرت دەکەین دەعام دەکەین نا پشتەوانێ دەکەین بێژێ ئەم احترام دەگرن سەرۆکیش زۆر جار ئەلان کردوکیشی ئەم چ بێژین ینی احترام چییە احترام وەکو دبێژی کورد دەبێژێت دەچێتە جیرفان احترام ناچێت هیچ ئیرێکی نییە هیچ تەسیری نیە ئەو نییە بەڵام لەوە گرنگتر جەنابی سەرۆک دووسێ جار بەحث کرد بەس ئەوە لازمە هەو حەقەتە ئێستا خەڵکی کورد بزانن وتی من بە ئەمریکەکانم وتووە و ئێستاش بە زۆر کەسیش بە قیادەی حیزبی خۆشی وتووە باشە ئێمە و ئەمە ڕووی لەو کەسانە بوو کە وتیان بە جەنابی سەرۆکیان کاکە با تەجیلی کەین ئەو ئەلتەرناتیڤی ئەمریکا قبول کەین نازان چی بکەین ئەو گوتی باشە قبولەکەین بە چێ زامن دەکا گەرنتی دەکا ئەوەی گەرنتی دەدا بە من بە کورد بۆ نمونە تیلرسۆن یا ترامپ یا هەر کەسێکی کە یا بۆڵتۆن یا ماکگۆرک بخۆ یا هەر کەسێک کە دیکۆمنتێک دێنێ و ئیمزا دەکا و بە ناوی حکوومەتی ئەمریکا و دبێژێ هون وەسا بکەن ئەمژی وەسا دەکەین وەسا دەکەین باشە ئەمە یعنی وەکو گرنتیەک بۆ کوردستان کاک مەسعود جەنابی سەرۆک فەرمووی وتی چێ دەبێژێ چێ تەزمین دەکا و گەرنتی دەکا ئەوەی ئەو زەمانەت دەدا بەمە ئەو گەرنتی دەدا بەمە بۆ خۆ ئەسڵەن دەمێنێ یەک دوو برادەر لەوێ بوون پێویست ناکە ناویوان بێنم وتیان چۆن ئەوە گەرنتی ئەمریکا چییە تۆ دزانی ئەو حەقیقەتە ئەوەی کە گەرنتی دەدا بەمە ڕێکس تیلرسۆن بوو وەزیری دەرەوەی ئەمریکا ڕۆژی 23 مانگ گەرنتی دا بە ناوی ئەمریکا کە ئەم ساڵێکی کە ئەگەر هون ڕفراندۆم کرد ئەم احترام دەگرین طبعا احترامەکەش هیچ نییە ئەم ڕێز دەگرین ڕێز نییە ئەم نەگودام کرد والحاڵ ئەگەر ئەوەشمان قبول کردایە ترسی سەرۆک بارزانی گوت بە ئاشکرا بە هەموو برادری خۆ گوت ئەوە چێت گەرنتی دەکات تیلرسۆن بمێنێت لە وەزیری دەرەوە ئەوە نامەی ئەوە نا گەرنتی ئەوە چێ دڵت دەمێنێ کەس گەرنتی نەدا و فعلا ڕۆژی 13 پشتی بزەبت 23 تا 13 6 مانگ دەڕۆژ کەم وانە ئەکاتە تقریبا 170 ڕۆژ وانە پاش 170 ڕۆژ سەرۆک ترامپ بە یەک تویتەر تلڤیزۆنی لادا تلڤیزۆن ئەسڵان وتیان لە وڵات نازانم لە سین بوو لە ناو تەیارە بوو وتیانەوە سەرۆک تویتەر نووسیوەڵێ ئەوە تلڤیزۆن نەما کەواتە ئێستا زۆر کەس دێن ئێستاش بەحەز دەکەن لەسەر تەلەڤیزۆن کاکە وەڵا دەبا سەرۆک بارزانی ئەو ئەڵتەرناتیڤی تلڤیزۆن قبول کردە
برا تلفزیۆن پشتی 6 بەنگ نەما تەواو و هەموو هەرچی ئەو گرنتی ئەو دابا چوو کەواتە یەک دەرسی زۆر گرنگ لە ئەوە ڕاستە پشتەوانی نێودەوڵەتی گرنگە پشتەوانی ئەمریکا گرنگە و پشتەوانی ئەوروپا گرنگە ڕێی دنیای گرنگە بەڵام ڕیفراندۆم بەمەی گوت ئەو سەلماند و تا ئیسپات کرد کە لە هەچ شتێکی گرنگتر ئەوەیە کە وەک برادران بەحەز کرد ئەم خۆ قەرار بدەین باش ئیرادەی مەنەشکەی یعنی با ئەم ئیرادە وەکو کاک عوسمان دوو سێ جار بەحس کردی معاش دەبێژن وەڵا ئەگەر ڕیفراندۆم بکەی معاش نییە ئێدە باشە ئەوە خۆ کاک عوسمان ئەوەش دەرچوو ئەوە معاشیان بڕینا ئێنها معاش گفەگارە ڕیفراندۆم مەژی کرد و معاش بەگەرە کەواتە وەلەو یعنی ئەو زۆر سفکردنی قەزێکی زۆر گەورەیە ئەو ینی قەزدی وان سفکردن بوو نە شتێکی وەڵام ڕیفراندۆم بکەن معاش نادەن یعنی ئەوە سفکردنی ئەو یعنی هەموو قەزیە کورد و هەموو حقوق و مافیمەیە بەڵام لە هەموو ئەنی دیسان ئەگەڕێمەوە لە هەمووی گرنگتر ئەوەی ئەو ئیرادە و قەرارەی کە ئێمە دامان تەسەورەکەم لە ڕۆژی ڕیفراندۆم کورد وەکو کاک عوسمان دوو سێ جار ئیشارەتی کرد زۆر جوانی کرد و برادریش کاک محەممەد ئێمە لە ڕۆژی ڕیفراندۆم کورد فێری قەرار بوو و جورئەتی قەرار یعنی ئەوە نییە ئێستا سبەی ئەگەر وەزعێکی وا لە کوردستان ڕۆژەڵە کە دوو سێ جار باستان کرد ئەگەر وەزعێکی وەکو کوردستان بێتە پێش و دەرفەتێک بێ و ترامپ لە چوزانم لە ئێران بدایە مشکلەیەک چێک بێ لە ئێران مشکلێکی ناخۆ چێ بێ حیزبەکانی کوردستانی ئێران زۆر بە جەراعەتتر و جوانتر دەتوانن بڕیار بدەن ڕیفراندۆم فێری ئەمەی کردین ئەمە بۆیە ئەمە دەبێژن ینی وەرچەرخانێکی مێژوویە لە عقلێتی حیزبی سیاسی و لە عقلێتی ئینسانی کوردیش باشە مامۆستا محەممەد اسماعیل ریفراندۆمێ ئەو چەندە خویاکردن و کورد بریار لەسەر چارەنویسا خۆدا بنەرینەتە پێشهاتێن ڕۆژاوای کوردستانی وێ چەندە نەخویاکردن و دەمەکی نێزیک دوور و گەلێ کورد لە ڕۆژاوای کوردستانەوێ بریارێ لە چارەنویسا خۆ بدێ و وەکوم بێژن حکومەکی ذاتی ئەنگۆ ئۆتۆنۆمی وێکاربێ بدەست خێلگۆری گوهارتنن و نەها لەسەر جادێ تێنە لەسەر عەردێ تێنە کردن وەکو شرۆڤە سیاسەتی تێکردن گەلۆ ئەفتش ئەگەر هەیە یان نا بڕاستی من گەلێ ڕۆژاوای کوردستانێ بالأساس هەستێوی نەتەوی گەلکی بەرزە و تەفگەرە سیاسی کوردی نەخاسم پارتی دموکراتی کوردستان سووریا یان ئەنجومەن نیشتیمانی کوردی ئەوێ گۆ هێلگرێ پرۆژێ نەتەوی کوردی دەندرێ کوردستانە سووریادا یێ ماوەی 61 ساڵ خەباتە بێ ڕاوەستاندن بەرماف و هەبوونا گەلێک کوردەکری هەزرێ نەتەویل جەم وڵاتێ ما گەلکی بەرزە و تەڤلی vê قەیران و تەنگاڤیا گۆ لە ماوەی 8 ساڵە بەردەوامە لەسەر وڵاتی کورد هەمی پلانێن گۆ ڕژێمێژی و ڕژێمێ کاری بوو بەشێکیش هەنێکی کورد وان بەلاش بشغڵینە دژی کووردا ئیرۆ ئیدارایەکی چێکردە پەیادێ و سیاسەتە پەکەکێ گلوێدا گدبێژمە تو مافێ نەتەوی کوردی ئەم دەش بۆ وێ خەبات دکن لێ مڵەتێک کوردی کوردستانە سووریێ کوردپەروەرە و هەستێ نەتەویل جەموی بالئەساس بلندە ڕیفراندۆمێ بەرزتر کرد خورتتر کرد گەشتتر کرد هەشتن دوورتر بنەرە وەک تاکیدە دکم نۆ قۆناغەکە نە تەفگەرە سیاسی کوردی کوردستانە سووریەدا نەخاسم ئەو پارتیەن ئەو خەباتکەرێن گۆ هەلگرێ پرۆژێ نەتەوی کوردی نەهندرێ کوردستانە سووریەدا bi tevlî hemî tengaviyên gotê de bi tevlî zehmetiya gotê de îro bero mafekî îro Encûmenê Niştimanî Kurdî helwêsta wê heta di hundirê hemahengiya Sûrî de di nav hemahengiya Sûrî de me teheffuz kirî em dibînin Sûriyeke federalî be federalî demokratî berlemanî firehizbî be yani nerîna tevgera siyasî Kurdî û ev nerîn em û tev layanên siyasî Kurdî wextekî ser 2013 ser rêkeftin jî got Sûriyeke federalî be بۆ کورداش بۆ هەمی وڵاتێ سووری بتەواوی محەممەد وەخت مرنەما دەم گەلێکی کێمە پشتێ دەرباسوونە بۆ سار ڕۆژە ڕیفراندۆمە سەرخەبوونا کوردستانێ دخوازێ چ بێژێ ژە ئالیێن کوردیرە ئەگەر بکورتیت بە بەحس بکەیت ڕاستبی دیسا بێژم ئەv قۆناغەکە گرنگەش وڵاتێ مەرە تەضحیاتی بهمەتێ قیاداش و سەرۆکێکی نەتەوی کوردی گۆرجێ
بوی سمبولێکش وڵاتی ما و تەفگەرا سیاسی و خەبات ئەمەرە سەرۆک بارزانانی ئەوی هەلگرێوی پرۆژێ هەیە ئەو ڕێبازا پیرۆز وڵاتی ما کورد هەمی پارچەی کوردستانی لەسەر وێ ڕێبازی ئەم دمەشن ئەم تەفگەرا سیاسی و پارتیە سیاسی هەمی ببن ئالاف ببن ئەداتش هەلگرێوی پرۆژە هەی نەتەویرە ji ber vê yekê ez bînim qonağeke pîroz e qonağeke miletê me wê bikevit dîroka Kurdî de got em ê jê û dest pê bikin ji niha pê ve piştî wê miletê Kurd ser estekî berfirehtir û dûrtir îro li mafê xwe nere. هەرچەندە 25 ئێلونێ ساڕۆژا ریفراندۆمێ بوو ساڕۆژا ریفراندۆمێدا دەتخوازێ چش gelê Kurd re û aliyên Kurdî re bêje û bi Kurdî Yani referandum bi rastî pêwîst e ku zor berfere li ser rawestan bide. Eger ku em ragandina Kurd rehne bikin yek nokte ev e ku li ser referandum zor ra nawestin. Li ser nîqaş navê. Ev cî rehnekirine. Pêwîst e hemû televizyon ma 15 roj pêş referandumê û 15 roj piştî referandumê. Yek mang li ser ev pirsgirêkî baxe. û zanyarê Kurd bîrî bûçûnê xwe bêjin, bînine ziman û referandumê bi vî awî pîroz bikin. Ev zor pêwîstiyekî zor giring e. Lê di salvegera wê de hilbijartinekî din dibe, pêwîst e helbestê Kurd çibe. Referandum jî daxuya kirin, pêwîst e serokekî rast û durust heye. Adresa rast û durust kî ye? Serok Barzanî. belê Pêwîst e desthilatiyekî xurt hebe. Eger ku gotin cê davet desthilatiyê yek partî be. Pêştir mi digot, eger ku bi rêkekî demokratîk ve xweş e, bi rêkekî demokratîk nebe jî yek desthilatî ji bo Kurd ji hemû kata ji nan û xwarin pêwîsttir e. belê Pêwîst e ku desthilatiyekî xurt li Kurdistanê hebe. O wek pirdê berxedana pirdê, wek berxedana Süheyla bikane ve berxedan bike. Li gel vî jî pêwîst e ku pêşmergeyî sexte û pêşmergeyî rast bê dîtin. belê Yani î ku cilê pêşmerge li xwe kiriye hemû ne pêşmerge. başa birêz Osman wext gelek neme Î Süheyla pêşmerge, î pirdê pêşmerge, er rêzê xwe didim xuya kirin û ji bo şehîdê pirdê wê Süheyla. birêz Mihemed Salih heman pirs gotinete çiye de saroja referandumê de ciyê xwe de ku li salroja referandumê de ew 25 îlonê ku roja referandumê û temsîla îradana Tewa de ciyê xwe de bibe roja niştimaniya Kurdistanê li başûr de ve ku rojekî dîrokî û li ser vê bingehê bibe bingehek بۆ berhemanîna yek rêziya neteweyî niştimanî reha welatparêzî ku girêdayîbûn bi axê girêdayîbûn bi nasnamê ku bi irada referandumê yenî hate misogerkirin ve ku yenî tapoyekê bi etibar destê qiyada Kurd de heye yenî xawendaretiya wê rehendekî neteweyî niştimanî bibîne ku li ser esasê xwayî derketin li vê îradê ve ku rojekî niştimanî hemû roja bête bîr anîn bo ew ku ew rehenda niştimanî netewî netinê bo netewa Kurd bo hemû niştîwanê Kurdistanê li ser bingehekî aştîxwazî vekevî bo çareseriya pirsa Kurd bibe mînakek li rojhelata nawerast û li ser asta cîhanê jî bi hurmet ve bête bîr anîn. baş kak Abdurezaq کورتیڵێم ئەوە وەکو کاک محەممەد ساڵەتی تاپۆیەکە تاپۆیەکی دیرۆکی قانونی زۆر گەورەیە و نەک هەر ئێمە لە کوردستانی عێراقیان هەموو کورد وەکو جەنابی سەرۆکە میوارەیە کە ئەمڕۆ لە دهۆک باسی کەوتی وتی من 49 ملیارم نییە من 49 ملیۆن کوردم هەیە وەنیە ئەو بڕیاری ڕێفراندۆمە تەسیراتی ڕێفراندۆم لەسەر ئینسان و هێزی سیاسی و مستەقبەلی کورد و کوردستان هی ئێستا دەرناکەوە و چەند ساڵی کە دەردەکەوێ و بە تەسەوری من قەراری ڕێفراندۆم وەکوتم بۆ چەرخانێکی گەورەیە کە چەند ساڵی کە تەسیراتی دەرەکەوێ و هەر کوردێک لە هەر جەیەک بێ بەوانەشەوە کە دژایەتی ڕێفراندۆمیان کرد لە گرنگی ڕێفراندۆم سوود وەرەگرن و میلەتی کورد ئەباتە قۆناغێکی تر و ئەیکات بە میلەتێک
کە ئیتر خۆی لە بە برابچووک نەزانێ خۆشی بە کەمتر نەزانێت لەوانەیە کە لە دۆر و بەرمانن لەوان زیاتر نین بەڵام لەوانیش کەمتر نین. بەڵێ تەماشەبان نێژە دەداویدا گەلک سپاس ji بۆی محەممەد ئیسماعیل بەرپرسێ ڕێبەبەریە پۆلیتبیوریا پارتیا دموکراتە کوردستان سووریا و گەلک سپاس ji بۆی برێز ئۆسمان ئۆجەران سیاسەتمەدارێ کوردێ باکوورێ کوردستانێ و گەلک سپاس ji بۆی کاک عەبدوڕەزاق عەلی نویسکار و ڕۆژنامەنویس و گەلک سپاس ji بۆی برێز محەممەد ساڵح قادری نوێنەرێ حزبا دیموکراتە کوردستان ئێران ژالیەم بەژی هەر شاد و بەختەوەربن.